قوتابیەک مامۆستای خۆی کوشت قوتابێک کە چۆ ناو کۆلیژیان چووە هەمۆگلاوف کوشتنی هەڕەمەشی بە کوردی پێڵێن زۆر لە هۆڵندا لە ئەڵمان لە ئەمریکا ئەمانە زۆر ڕوەدابینی ئەم گەنجیان تووڕە کردووە ئەم گەنجە حەماسەتی گرتوویەتی گاڵتیان پێ کردووە ساقیتیان کردووە ئیهمالیان کردووە ئەم گەنجە ئەبین دەسەڵاتی خۆی ئەبینێ تووڕەشیان کردووە گاڵتیان پێ کردووە بۆیە بە ناچاری سلاحێک دەست دەکاتێ و کاری زۆر هەڵەیە بەڵام هەڵال لەوەی زیاتر ئەوەی کە بەرامبەرەکانیان بەحساب کە ئینسانی مستەقب بووینە تووڕەی ئەم تەلەبەیە تووڕەی ئەم گەنجیان هەڵخۆزیێتەوە گاڵتیان زیاتر پێ کردووە تووڕەیەکیان ئەکتیب کردووە ئەویش تەحمولی نییە ئەو عوسمان ئەو نازانی وەلکاظی منە الغەیزیە ئەو نازانی ئەو ئازا ئەو کەسەیە کە دان بەخۆی دا بگرێت گەنجیشە حەماسەتی زۆرە بۆیەشە بینی سلاحێک دەست دەکاتێ و ئەگری و ئەکوژێت و شەلم کوێرم دەست ناپارێزن ئەم شیعرە بەرزەکاتەوە چێ بۆتە سەبەب ئەوانی ئەو کەسای کە لە خۆی گەورەترن بەڵام ئەویان نەزانیوە وەفی ئەنفوسیکم ئەفەلا توبصیرون ئایا بۆ سەیری نەفسی خۆتان ناکەن کە سەیری نەفسی خۆت کرد خەڵکیە ناسی بەوەی کە بزانێ ئەم خەڵکەش وەکو من تووڕابێ بۆ ئەمن دەم دارنا کوونە زەنگە سۆرە وەرە بدەم بۆ تووڕێ بکەم بۆ گەنجە تووڕە بکەم بۆ عەسەبی بکەم ئەمە زۆر هەڵەیە ئەگەر مامۆستای ئەگەر شێفی دوکاندارێکی شاگردت هەیە ئەگەر باوکی منداڵەکانت بزان تووڕێیان مەکە